بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين. إياي وإياكم إن شاء الله تعالى في جميع ذلك. مامۆستایانی خۆشەویست، گەشتینە سەر فرض الكفایەتی، فەرزی کفایە. پێم خۆشە لە پێشا شەرحەکە بخوێنین، جا دوایی بێنەوە سەر مەتنەکە إن شاء الله. مامۆستا ئەفەرمێ، مامۆستای شارح، لاپەڕە 150 ئەفەرمێ: الفرض فرض عين وفرض كفاية. يعني فرض دابش ئەکرێ بۆ دوو بەش، یان فرض عینە یان فرض كفاية. وفرض العين يطلب حصوله من كل مكلف. فرض عين داوای پەیابوونی ئەکرێ، ئەنجامدانی ئەکرێ لە هەموو مکلفێک. داوا لە هەموو مکلفێک دەکا کە ئەنجامی بدە، كالصلوات الخمس، وەکو پێنج نوێژە فەرزەکە. وفرض الكفاية، فرض كفاية چییە؟ يطلب حصوله من غير نظر بالذات إلى من يفعله. داوای ئەنجامدانی، داوای پەیابوونی ئەکرێ، بەڵام بەبێ ئەوەی سەیری بیزات، سەیری ئەو کەسە بکا کە ئەنجامی ئەدات. یعنی بیزات سەیری ئەو کەسە ناکرێ کە کێ ئەنجامی ئەیا. باشە. وفرض الكفاية، فرض كفاية يطلب حصوله، داوای پەیابوونی ئەکرێ، یعنی شارع داوا ئەکرێ، داوا ئەکا کە ئەو کارە ئەنجام بدرێ، ئەو کارە دروست ببێ، بەڵام من غەیری نظر إلى من يفعله، بەبێ ئەوەی سەیری ئەو کەسە بکا کە ئەنجامی ئەیە. واتە داوای لە یەک هەموو تاکێک نەکردووە، بەڵکو ئەڵێ ئەنجامی بدەن، با ئەو کارە بوونی هەبێ، ئەو شتە ڕوو بدا، دیتر کێ ئەنجامی ئەدات و کێوە ئەکات دروست ببێ ئەو کارە کێشەی نییە. إذ بفعل البعض، چونکە بە ئەنجامدانی هەندێک، يتحقق الغرض منه، ئەوە غەرەزەکە مەبەست لە ئەو فەرزە کفایە دێتە دی. وەکو چی؟ كالصلاة على الميت، وەکو نوێژکردن لەسەر مردوو. خوای گەورە شارع ئەفەرمێ ئەگەر یەک و کەسێک مرد ئەوە با نوێژی لەسەر بکرێ. ئیتر ناڵێ هەر هەمووتان واجب کەسێ مرد نوێژی لەسەر بکەن، ئەڵێ مهمەوەی نوێژی لەسەر بکرێ. ئیتر با دوو کەس، با یەک کەس، با سێ کەس، با 10 کەس، با 50 کەس، با 60 کەس ئەنجامی بدا لەسەری، هیچ کێشەیەک نییە. باشە. ومن المتفق عليه، لو شتانەی کە اتفاقی لەسەرە ئەوەیە أن فرض الكفاية إذا قام به البعض، فرض كفاية ئەگەر هەندێک ئەنجامیاندا، هەندێک پێی هەستان، سقط عن الباقين، ئەوە ئیتر ئیسم و گوناهی ئەنجام نەدانی لە کۆڵ ماباقی تر دەکەوێت. وإذا تركوه، بەڵام بۆ نمونە ئێمە خەڵکی لادەیەکین، ئەم لادێ 60 پیاوی تایە، باشە، بۆ نمونە 100 نفوسی تایە، باوا بڵێن کەسێ مرد کەسێ نەبوو نوێژی لەسەر بکا، کەس نوێژی لەسەر نەکرد، ئەوە هەر هەمویان گوناهبار ئەبن. ئەگەر یەک کەس دوو کەس ئەنجام نوێژەکان لەسەر کردەوە، ئەوانی تر کەسیان گوناهبار نابن. وإذا تركوه جميعا، ئەگەر هەمویان ئەنجامیاندا، هەمویان وازیان لێهێنا، أثموا جميعا، هەر هەمووەکەیان گوناهبار ئەبن. زۆر باش. وقال الأستاذ أبو إسحاق الإسفرايني وإمام الحرمين وأبوه الجويني، ئەم سێزانا گەورە ئەفەرموون إن فرض الكفاية أفضل من فرض العين. خلاف هەیە لەوەیە کە ئایا فەرزی کفایە گەورەترێکە یان فەرزی عین. ئەمان ئەم سێزانا گەورە پێیان وایە فەرزی کفایە فەزل و گەورەی و ڕێزی زیاترێک لە فەرزی عین. ئەڵێ بۆ؟ ئەڵێ لأن القائم بفرض الكفاية، ئەو کەسەی کە فەرزی کفایەکە ئەنجام ئەیا، ئەوە هیچ کارەکە ئەنجامەیە و ئەبێتە باعثی ئەوەی کە گوناه لە مل خەڵکی تریش بکەوێ. يدفع الإثم عن الباقين ممن لم يفعله، گوناه لا ئەبا لەما باقی تری خەڵکی ئەو کەسە ئەنەی کە ئەنجامیان نەیاوە. بەڵام وفرض العين، من نوێژەکەم بەس بۆ خۆم یەکەم، نوێژی من نابێتە هۆی ئەوەی کە نوێژ لەسەر تۆ نەمێنێ یان نوێژ لەسەر تۆ لا بچێ. وفرض العين لا يندفع به إلا الإثم عن فاعله، بفرض عين لا ناچێ إلا گوناه تاوان لەکێ لە فاعلەکەی و لە ئەنجام دەرەکەی. واتە لە فەرزی عەینا بەس گوناه لەسەر خۆم لا ئەبەم، بەس لە فەرزی کفایە گوناه لەسەر خۆم و لەسەر غەیری خۆشم لا ئەبەم. بۆیە ئەم زانایانە پێیان وایە فەرزی کفایە فەزل و گەورەیی زیاترە لە لای خوا لە فەرزی عەین. قسەکەشیان جوانە، معقولە. بەڵام واستضعف المصنف هذا القول، بەڵام مصنفی ئێمە ماوەسای سوبکی ئەم بۆچوونەی پێلاوازە، بەلاوازی داناوە. بۆ ئەڵێ لأن تشديد الشارع على طلب فرض العين بإيجابه على كل واحد من المكلفين يدل على أهميته وأفضليته. ئەڵێ نەوەڵا فەرزی عەین گەورەترە لە لای خوا. لە فەرزی کفایە. ئەڵێ بۆ؟ ئەڵێ چونکە لە فەرزی عەینا تەشدیدی شارعی تیایە، شارع هاتووە تەشدیدی کردووە. تەشدید یعنی چی؟ یعنی زیاتر پێداگری کردووە لەسەر ئەنجامدانی ئەو فەرزە عینە. بەچی پێداگری کردو؟ چۆن پێداگریەکەی زیاترە؟ ئەڵێ بإیجابه على كل واحد من المكلفين، هاتووە واجبی کردو لەسەر هەموو تاک تاکی ئەوانەی کە مکلفن، باڵغ و عاقڵن. باشە دەی ئا ئەم پێداگری شارعە لەسەر ئەوەی ئەم فەرزە عینەی داوا کردووە بەوەی کە واجبی کردووە لەسەر هەموو تاک تاکی هەموو مکلفەکان، ئەمە دەلالەت کە سەر ئەهمیەت و گرنگی و باشتربوونی فەرزی عین لە چاو فەرزی کفایەیە. باشە زۆر باش. والجمهور، جا جەماوەری زانایان، على أن فرض الكفاية فرض على جميع المكلفين، ئەوان پێیان وایە فەرزی کفایەش فەرزە لەسەر هەموو مکلف، هەموو مسلمانە باڵغە عاقڵەکان. لكنه بەڵام يسقط بفعل البعض منهم، نوێژی جەنازە فەرزە لەسەر هەر هەمومان، بەڵام ئەگەر من ئەنجامی بدەم لە ناو ئێوە ئیترەوە لە گوناهەکەی لە کۆڵ ئێوە ئەکەوێت. لكنه يسقط، بەڵام ساقط دەبێ ئەو فەرزە کفایە بفعل البعض منهم، بە ئەنجامدانی هەندێک لە مکلفەکان. لأنهم لو تركوه جميعا أثموا جميعا، لەبەرەوەی بۆچی جمهور پێی وایە فەرزی کفایە فەرزە لەسەر هەموو مکلف، بەڵام ئەگەر هەنێکی ئەنجامی بدا لە کۆڵ هەنەکەی ترەکەوێ؟ ئەڵێ لەبەرەوەی ئەگەر هەمووەکەی وازی لێبێنێ ئایا هەمویان گوناهبار نابن؟ بە دەی مادەم ئەگەر حەج کەس نەیکا هەمویان گوناهبارە بن، کەواتە لەسەر هەمویان فەرزە. بەڵام ئەوە هەیە لە کۆتایە کە هەندێک پێ هەڵسان لە کۆڵ ئەوانی تر ئەکەوێت کە ماسەبەق وەکو باش باسمان کردو. ورجح المصنف، بەڵام مصنفی ئێمە ئیمامی سوبکی لێرەیە لەگەڵ جمهورانیە، ئەی هاتووە بۆچوونی ئیمامی فەخرەدینی ڕازی ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێ ئەو بۆچوونەی پەسەند کردووە، ئەفەرمێ نەوەڵا بأنه على البعض لا على الكل، ئەڵێ نەوەڵا فەرزی کفایە فەرز نییە لەسەر هەموو مکلفین، بەڵکو فەرزە لەسەر هەندێک لە مکلفین. بۆ؟ ئەڵێ لأنه يكتفى بفعل البعض، ئەڵێ لەبەرەوەی کاکە اکتفا ئەکرێ بە ئەنجامدانی هەندێک لە مکلفین، هەندێک لە مکلفین ئەنجامی بدایتر تەواو ئیشەکە هاتووەتە دی و لە کۆڵ ئەوانی تر کەوتووە، مانای ئەوەیە هەر لەسەر ئەو بەعزە واجب بووە، لەسەر هەموو مکلفین واجب نەبووە. وهذا البعض مبهم، ئەو بەعضەش چییە؟ مبهمە، نادیارە. ئەو بەعضەی کە لەسەری واجبە ئەو فەرزە کفایە ئەنجام بدەن دیاریکراوە کێ و کێن، بۆ نمونە لە ناو لادێکەیە دیاریکراوە ئەو 20 کەسەن 80 نین مەسەلەن، نەخێر مبهمن نادیارە. وەقیلە هەنێ گوتیانە وەڵام معەنن دیاریکراوە لە لای خوا، خوا خۆی علمی هەیە بۆی کە کێ ئەنجامی ئەیە، وایە بۆیە فەرزی کرد لەسەر ئەوانەی کە علمی هەیە پێی کە ئەنجامی هەن. وەقیلە هو من قام به، ئەمە هەمووی جوانترە. بەڵێ فەرزی کفایە واجبە لەسەر بەعزێک، بەعزەکەش مبهەمە، کێن؟ ئەوانن کە پێی هەڵەسن، کە پێی هەڵسانی تر تەواوە دیارە ئەوە ئەنجامیان داوە، ئەو بەعضە واجب بووە لەسەریان ئەنجامی بدەن و بە ئەنجامدانی ئەو بەعضەی کە هەڵساون بە ئەنجامدانی تر لە کۆڵ ئەوانی تر کەوتووە کە لە ماڵەوە بۆ خۆیان خەوتون و ئاگایان هەر لە بابەتەکەش نییە. ڕوون و ماوەسایان. وقال الشارح المحلي، ئیمامی محلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە شارحی جمع الجوامع و ئەترەوە خۆتان زان خۆی وەختی خۆی جمع الجوامع زیاتر گرنگی پێدرا و ماشەڵا قورسە و حەواشی زانایانی زۆر لەسەرە و ئەفەرموێ چی؟ ئەفەرموێ مداره على الظن، ئەفەرموێ مەدار و خولگەی ئەم فەرزی کفایە لەسەر چیە؟ لەسەر ظن و لەسەر با نەڵێن گومان، چونکە دائما ئێمە ظن بە گومان ماناکەین، بەڵام خۆی گومان شەکە. باشە ظن یعنی شی بها یقین نییە، بەڵام تۆزێ لە خوار یقینەوەیە. کەواتە ئەم فەرزی کفایە ڕاوەستاوە لەسەر چی؟ ڕاوەستاوە لەسەر ظن. چۆن؟ خۆشی ئەڵێ ها مانایەک هەرمە قسەی ماوەسای شەرحی مامۆسای محلی خۆیەتی، ئەی مدار القول بالوجوب على الكل والقول به على البعض، کە ئەڵێن مداره یعنی چی؟ یعنی مداری ئەو بۆچوونەی کە پێی وایە ئەڵێ فەرزی کفایە واجبە لەسەر هەموو مکلفین، کەمە بۆچوونی جەماوەری زانایانە، وایە والقول به على البعض، یا مدار و خولگەی ئەو بۆچوونەی کە پێی وایە فەرزی کفایە واجبە بەڵام لەسەر بەعضێ. باشە ئەمە مەدارەکەی لەسەر چیە؟ لەسەر ظنە، ڕاوەستاوە لەسەر چی؟ لەسەر ظن. زۆر باشە. یعنی چۆن؟ فعلى قول البعض، بینا لەسەر ئەوەی کە هەندێک لە زانایان وەکو ئیمامی ڕازی و مامۆسای سوبکیش ئەو بۆچوونیان هەڵبژاردووە کە ئەفەرموون واجبە لەسەر هەندێک لە مکلفین فەرزی کفایە. من ظن ئەگەر کەسێک ظنی هەبێ أن غيره لم يفعله نوێژێکی جەنازەیە ئەمە تا لێرا وەساوە ظنی وایە کە ئەم ئامادەیە بۆ ئەوەی نوێژە جەنازەکە بکە و پێی ظنی وایە کە غەیری ئەمیش نوێژی جەنازەی لەسەر نەکردووە نوێژ جەنازەی هەر لەسەر نەکراوە ئامادەیشە کە نوێژی جەنازەی لەسەر بکە ئەم ظن أن غيره لم يفعله ئەو نوێژی جەنازەی نەکردووە وجب عليه واجبە لەسەری. کەواتێت تۆ متعین ئەبی بە واجبێکی عینی واجبە لەسەر کە ئەو نوێژە جەنازەیە بکەی. ومن لا ئەگەر کەسێک ظنی وابێ کە غەیری خۆی نوێژە جەنازەکەی کردووە فەرزە کیفایەکەی ئەنجام داوە ئەوە فەلاویتر لەسەر من واجب نییە. ڕوونە مامۆستایان؟ وعلی قول الکل، بینا لەسەر قەولی ئەو بۆچوونەی کە بۆچوونی جەماوەری زانایانە و پێیان وایە فەرزی کفایە واجبە لەسەر هەموو مکەلەفین، من ظن، ئەگەر کەسێ ظنی هەبێ ان غیره فعله، غەیری ئەو ئەنجامی داوە، سقط عنه، ئەوە لەمیش ساقط دەبێ و لە کۆڵ ئەمیش ئەکەوێ، ومن لا، بەڵام ئەگەر ظنی هەبێ غەیری ئەو ئەنجامی نەیاوە، ئەوە لەسەر ئەم لا ناچێ. یعنی لە کۆتاییە هەردووکی هەر یەک قسەیە. باشە ماسەیان لە کۆتاییە خۆ ئەمە هیچ نێکی دیان نییە. لە کۆتاییە ئەوەی ئەگەر فەرزە کفایەکە ئەنجام درابێ ئەوە تەواو لەسەر من نییە، کەسێکی تر ئەنجامی یابێ لەسەر من نییە. بەزەها مەدارەکەی فەرمێ لەسەر ظنە. ئەگەر پێم وابێ یەقینم نییە، پێم وایە ئەوەی کە پێی وایە ئەو بۆچوونەی کە ئەڵێ واجبە لەسەر هەندێک، لەسەر هەموو مسلمانان واجب نییە فەرزی کفایە، ئەڵێ ئەگەرێک و من پێم وابێ غەیری خۆم ئەنجامی یاوە ئەو فەرزە کفایە، ئەوە غەیری خۆم ئەنجامی نەیاوە ئەو فەرزە کفایە، ئەوە واجب بێ لەسەر من بە واجبی عینی. ئەگەرێک و پێم وابێ ئەنجامی یاوە ئەوە واجب نابێ. بەڵام ئەوەی کە پێی وایە بۆچوونی وایە کە ئەڵێ فەرزی کفایە لەسەر هەموو مسلمانان واجبە، ئەگەر پێی وابوو غەیری خۆی ئەنجامی یاوە ئەوە ئەڵێن لە کۆڵی ئەکەوێ. باشە ئەگەر پێی وابوو غەیری خۆی ئەنجامی نایەوە لە کۆڵی ناکەوێت. ڕوونە مامۆستایان؟ زۆر باش. والأصح، جا مامۆستا ئەفەرمێ فەرموودەی ڕاست و دروست ئەوەیە أن من شرع في فرض الكفاية وجب عليه إتمامه، کەسێک دەستی کرد بە فەرزی کفایەک واجبە لەسەری تەواوی بکە. كما يتعين إتمام فرض عينه، هەروەکو چۆن کەسێک دەستی کرد بە فەرزی عینە واجبە تەواوی کە. ئێستا من دەستم کرد بە نوێژی نیوەڕۆ، بۆ نمونە نوێژی عەسر واجب نییە، نوێژی نیوەڕۆ لەسەرم ناتوانم بیبڕم بەبێ عوزر ماوەسا، ناتوانم لە نوێژی نیوەڕۆکە دەربچم بەبێ عوزر، لە ڕکعاتی دووەما بڵێم تخوا با بڕۆم خۆ کاتی ماوە، با یا شتێک ببێ شتەکە زۆر زەرور نەبێ بڵێم با بڕۆم یا تەلەفۆنەکەم هەڵبگرم بڵێم با بزانم کێ دوایی کەم و دوای تەلەفۆنەکە، ئەگەر زەرور ئەگەر عوزرێکی مبررێکی شەرعیت نەبێ بۆ بڕینی نوێژەکە. باشە دەی فەرزی کفایەش بە هەمان شێوە وایە کە دەستت پێکرد، بۆ نمونە دەستمان کرد بە نوێژی جەنازە، تەلەفۆنێک ملەوە بۆ هاوش زەرور نەبوو زۆر ئاسایی بوو، نابێ نوێژی جەنازەکە بڕم بڵێم شێخ خۆ فەرزی عین نییە فەرزی کفایە، خۆ ئەو خەڵکی تر ئەیکا. باش مادەم دەستم پێکردووە بێ تەواوی کەم. زۆر باش. فيجب على من شرع في صلاة الجنازة مثلا أن يتمها، ئەوە غەڵەت نووسراوە، فتحە لەسەر تێکە کراوە. واجبە لەسەر کەسێک کە دەستی کردووە بە نوێژی جەنازەکە، بۆ نمونە واجبە لەسەری أن يتمها، نوێژە جەنازەکە تەواو بکە، ولو كان هناك من يصلي عليها غيره، ما با لەویاش خەڵکی تر هەبێ کە نوێژی جەنازەیان هەر لەسەر کردبێ، مادەم دەستی پێکردو هەرە بێ تەواوی بکەیت. وقيل، بۆچوونێکی لاوازیش هەیە ئەفەرمێ لا يجب الإتمام، نەوەڵا واجب نییە تەواوی کە، لأن الغرض حصول الأداء في الجملة، مادەم من لەویا سێ ڕیز وەساوە ئەڵێم ئەڵڵا دوو ئەڵڵاهو ئەکبەری نوێژی جەنازەکەش ئەکەم بە جەماعەت لەگەڵ ئەو کەسانی کە نوێژی جەنازەکە ئەکەن، تەلەفۆنێکم بۆ هێت شتێکە بێ لە خۆمە هەر لەبەر بێ تاقەتی، تاقەتم نییە نوێژەکەکەم و شتێکم بیرەکەوێتەوە ئەڕۆمە دەرەوە نوێژەکە ناکەم. ئەڵێ کێشەی نییە لەسەر ئەم بۆچوونە بێزە، ئەڵێ کێشەی نییە مادەم نوێژەکە هەر ئەکرێ، مادەم خەڵکی تر هەیە لەسەری ئەکا، لە فەرزی کفایەشا مهم ئەوەیە کارەکە بێتە دی. تاو مادەم خەڵکی تر ئەیکات و کارەکە یەتە دی، نوێژەکە ئەکرێ، ئەوە تۆ ئەتوانی وازی لێبێنی، بەڵام بۆچوونەکە بۆچوونێکی ضعیفە. زۆر باش. ئەمە مامۆستایان فەرزی عین. شتێکی ترمان هەیە پێی ئەوترێ بە هەمان شێوە سنەتی عینی و سنەتی کفایی. یعنی ئەمە هەرمیشە فەرزی عین و فەرزی کفایەمان بیستوە، بەڵام سنەتیش هەر وایە، سنەتی عینمان هەیە و سنەتی کفایەشمان هەیە. فسنة العين يندب فعلها، بە هەمان شێوە سنەتی عینی يندب سنة فعلها ئەنجامی بدەی من كل مكلف، ئەنجامی بدا. سونەتە ئەنجامی بدا کێ؟ هەموو مکلفێک سونەتی عەینی وانە کە ئەکثەری المەندوباتی وەکو زۆربەی زۆری ئەو سونەتانەی کە هەمانە. ئێستا بۆ نمونە دوو ڕکعات نوێژی سونەتی پێش نوێژی بەیانی، ئەمە سونەتی عەینیە، واجبە لەسەر هەم سونەتە لەسەر هەموو مکلفێک ئەنجامی بدا. زۆر باش. ئەمما سنة الكفاية بەڵام سنەتی کفایە فيندب فعلها من واحد غير معين، سنەتە ئەنجام بدرێ ئەو کارە بێتە دی کێ ئەنجامی بدا؟ کەسێک ئەنجامی بدا کە ئەو کەسە معەن و دیاریکراو نییە. چۆن؟ فإذا جاء جماعة إلى مجلس، ئەگەر جەماعەتێک بۆ نمونە ئەم چوارەمان ئەڕۆین بۆ مەجلیسێک، وسلم واحد منهم، یەکێک لەم چوارە سەلام ئەکا لە مەجلیسەکە. باشە من پێشتانەکەوم وەڵم سەلام عەلەیکم، ئێوە هی بێدەنگە بن. باشە ئێ کەفا کافیە، سوننەتەکە هاتووەتە دی. بۆ پێوترێ سوننەتی یەک کەس ئەنجامی بدا تەواو خێری ئێوەش ئەگا، من ئەنجامما خێری ئێوەش ئەگا. باشە بەڵام سوننەتی عەین وا نییە. سوننەتی عەین من نوێژی بەیانیەکەم دوو ڕکعات نوێژی سوننەتی پێش نوێژی بەیانیەکەم بۆ خێری ئەوە ناگا، من بۆ خۆم یەکەم تۆش بۆ خۆت یەکەی خێری خۆت ئەگا، مامۆستا عوستاش بۆ خۆی ئەگا خێری خۆی ئەگا. بەڵام سوننەتی کیفایی یەک کەس بیکا لە ناو جەماعەتێکا ئیش بە هەمان شێوە لە کۆڵ ئەوانی تر ئەکەوێ، با بڵێین خێری ئەوانی تریشی بۆ ئەنووسرێ، کەسیش گوناهبار نابێت. طبعا طبعا سنت وكون سنة الكفاية مندوبة على الجميع أو على البعض. جا ماسەیان چی ماوت لە فەرزی عین و فەرزی کفایە؟ هەر هەمووی لە سنەتی عین و سنەتی کفایە هەموویەتە دی. ئێمە وتمان چی؟ وتمان فەرزی کفایە دوو بۆچون هەبوو. جمهور پێی وابوو واجب بوو على الكل، وایە ئیمامی ڕازی و مامۆستای سبکیش پێیان وابوو واجب بوو على البعض. بە هەمان شێوە ئایا سنەتی کفایەت سنەتە لەسەر هەموو مکلفین یا لەسەر هەندێ مکلفین، لە هەندێ لە مکلفین؟ ئەمە یەک. وهل تتعين بالشروع أو لا؟ وتمان فەرزی کفایە بۆچوونی پەسەند و دروست ئەوە بوو کە هەر کەسێ دەستی کرد بە فەرزی کفایە ئەبێ تەواوی بکا، نابێ بیبڕێ بەبێ عوزرێکی شەرعی. بۆچوونێکی لاوازیش هەبوو کە ئەوت ئەتوانێ بە هەمان شێوە لە سنەتی کفایەشە هەمان ئەو دوو بۆچوونە هەیە. بۆی ئەڵێ وكون سنة الكفاية مندوبة على الجميع أو على البعض وهل تتعين بالشروع أو لا الكلام في ذلك. قسە دەربارەی ئەم دوو مەسئلەیەش كالكلام في فرض الكفاية على ما سبق، وەکو هەمان قسەکردن وایە لە فەرزی کفایە بنا لەسەرەوەی کە گوزەشت. یعنی هەمان ئەو دوو خلافەی کە هەبوون لە فەرزی کفایە دەربارەی ئەم دوو مەسئلەیە بە هەمان شێوە هەمان ئەو دوو خلافەش هەیە لە سنەتی کفایە دەربارەی ئەو دوو مەسئلەی سنەتی کفایە. إلا ئەوە نەبێ أن فرض الكفاية يجب القيام به من البعض. خۆتانزان فەرزی کفایە واجبە هەر کۆمەڵێک پێی هەڵبسن، وانە بە سنەتی کفایە واجب نییە ئەسڵەن سنت، یعنی واجب نییە کۆمەڵێک پێی هەرتوانی هەر کەس نیکە. من ئەتوانم بێم ئێرە سەلامیش هەر نەکەم لێ کەستە، وانە ئێمە ئەم جەماعەتە بڕین بۆ شوێنە سەلام لە کەس نەکەین. چەند جاروانە بووە بەلای چەنەها خەڵک تێپەڕین و چوار پێنج کەسیش بووین و سەلامیشمان لە کەس نەکرد. وانە إلا أن فرض الكفاية إلا ئەوە نەبێ فەرزی کفایە واجبە کەسێک هەندێک هەر ئەنجامی بدەن، وأنه لو تركه الجميع ئەگەر هەر هەمووەکەی تەرکی بکەن ئەثم هەموویان گوناهبارە بن، بەڵام وسنة الكفاية ليست كذلك. بەڵام سنة الكفاية وانییە ئەگەر کەسیشمان نەیکەین کەسمان گوناهبار نابین، یەک کەسمان بیکەین ئەوانی تریش خێریان ئەکات. باشە مامۆستایان با بڕۆینە سەر مەتنەکە. مسألة بەڵێ فرض الكفاية فرض كفاية ئەمە پێناسەکەیەتی مهم يقصد کارێکی گرنگە يقصد حصوله ئەنجامدانی پەیابوونی ئەو کارە مهمە قەسد کراوە لەلایەن شارعەوە من غير نظر بالذات إلى فاعله بەبێ ئەوەی شارع بالذات سەیری بکەرەکەی بکە، بڵێ فلانە کەس واجبە لەسەری ئەنجامی بدە، فیسارە کەس واجبە لەسەری ئەنجامی بدە. نا ئەڵێ مهمە ئەو کارە ئەنجام بدرێ. بۆ نمونە ها جاری وایە مامۆستایەک بلا تەشبیه لەناو پۆلێکە ئەڵێ بۆ نەشرەیەکم بۆ ناکەن، پۆلەکە 40 کەسی تایە، ئەڵێ چالاکیەکتان هەبێ بانە ناڵێ فلان و فیسار و فیسار و فیسار هەستن نەشرەیەکم بۆ بکەن، ئەڵێ بنەشرەیەکم بۆ بکەن ئەم پۆلەتان ئەم گروپەتان با چالاکیەکی هەبێ. ئیتر چوار پێنج کەس هەستن کارەکە بگرنە دەست، تەواو ئیتر چالاکیەکە بۆ هەموو گروپەکە ئەنووسرێ. باشە جا شارعیش بلا تەشبیه ئەڵێ ئەم کارە با ئەنجام بدرێ، ئیتر سەیری ئەوەی نەکردووە بیزات کێ ئەنجامی دەدات. وزعمه الأستاذ وإمام الحرمين وأبوه. باشە مامۆستایان ئەفەرمێ ئەبو ئیسحاقی ئیسفراینی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئوستاد هەر کاتێ لە جەمامی مامۆستا فەرمووی ئوستاز مەبەستی پێی. مامۆستا ئەبو ئیسحاقی ئیسفرایینیە، باشە، کە ناوی ئیبراهیمی کوڕی محەممەدە، یەکێک لە زانا گەورەکانی مەزهەبی ئیمامی شافعی. ئەڵێ ئوستاز مامۆستا ئەبو ئیسحاق ئیسفرایینی و ئیمامی حەڕەمەینی جوێنی و تەنانەت باوکیشی ئەمانە پێیان وایە فەرزی کفایە ئەفضل من العین. ئەفضل مەفعولی دووهەمە بۆ زەعەمە. ئەها ئەفعالی قلوبمان خوێندووە تۆ لە سیوطی ئەوانیە لە عەوامیل ومان ژێر خوێندومانە. یەکێک لەوانەش یە زەعەمەیە. زەعەمە هەم مامۆستا هەم بۆ یەقینیش بەکار ئەهێنرێ، هەم بۆ شەکیش بەکار ئەهێنرێ، بۆ هەردووکیان بەکار ئەهێنرێ. جا ئەڵێ ئەمان پێیان وایە، یعنی شتەکان بەلاوە یەقینیە لەوە چی پێیان وایە، بۆ چوونیان وایە، ئەم سێ مامۆستا گەورەیە پێیان وایە کە فەرزی کفایە بەڕێزترە، گەورەترە لە فەرزی عین. زعم فعل ماضية، فاعلەکەی الأستاذ إمام الحرمين أبو هو أو ها مفعولي يكما أقرته بو فرض الكفاية أفضل مفعولي دوهم. وهو إيه أما أوش وهو على البعض وفاقا للإمام. ها أما آية فرض كفاية واجب لسر همو مكلفين يان واجب لەسەر بەعضێ لە مکلفین؟ وتمان جەماوەری زانایان پێیان وایە واجبە لەسەر هەموو مکلفین، بەڵام ئیمامی فەخرەدینی ڕازی پێی وایە واجبە لەسەر بەعضێ لە مکلفین. جا بۆیە مامۆستاش یە بۆچوونەکەی ئیمامی ڕازی تەرجیحەیە، بۆیە فەرمیە وهو فرض كفاية على البعض، واجبە لەسەر بەعضێ لە مكلفين وفاقا للإمام. هەر کاتێ لە جمع الجوامع وترا ئیمامە بەس پێ ئیمامی ڕازی، باشە، ئەمە بە موافقە و بە ڕێککەوتن لەگەڵ ئیمام، یعنی ئیمامی ڕازیش هەمان بۆچوونی هەیە و منیش بۆچوونەکەی ئەو پەسەند دەکەم. للكل، فەرزی کفایە واجب نییە لەسەر هەر هەموو مکلفین، خلافا للشيخ الإمامی، بە پێچەوانە لە بۆ شەیخی ئیمام. شەیخی ئیمام کە ئەکاتە باوکی مامۆسای سوبکی خۆی، باشە، شەیخی ئیمام کێیە؟ باوکی مامۆسای سوبکیە. لە خواریش نووسێتی والد المصنفی، کە ناوی چیە؟ ناوی عەلی کوڕی عەبدولکافی السوبکیە. كان شيخ علم وشيخ طريقة. زۆر باش. خلافا للشيخ الإمام والجمهور، وجماوەری زانایانیش. جەماوەری زانایان کە لە ناویشیانە باوکی مامۆسای سوبکی تایە، ئەوان پێیان وایە نەوەڵا فەرزی کفایە واجبە لەسەر هەموو مکلفین. والمختار، باش، طبعا بنا لەسەر ئەو قەولەی کە واجبە لەسەر بەعزێ، وانە بۆچوونە پەسەندەکە واجبە لەسەر بەعزێ لە مکلفین. ئایا ئەو بەعزە معەنە یان مبهەمە؟ ئەڵێ والمختار، بۆچوونی پەسەند ئەوەیە وەکو مازاج لە شەرحەکەی ئاماژەی پێیە، أن البعض مبهم، ئەو بەعزەی کە واجبە لەسەریان فەرزە کفایەکە ئەنجام بدەن مبهم، نادیارە. وقيل معين عند الله تعالى، هەنێک گوتویانە وەڵا لە لای خوا دیاری کراوە، خوای گەورە ئەزانێ، لە علمی خۆی ئەزانێ کێ ئەنجامی ئەیا، بۆیە هەر لەسەر ئەوانیشی واجب کردووە. وقيل هو من قام به، هەنێک گوتویانە نەوەڵا ئەو کەسەی کە پێی هەڵئەسێ ئیترەوە لەسەر ئەوە واجبە. ئەوە ڕوونمان کردەوە. ئینجاکە مەسەلەیەکی تر، ئایا فەرزی کفایەکە دەست پێکرد واجبە تەواویکەی؟ ئەڵێ ئەرەوەڵا ويتعين بالشروع، بنووسن لە دوای بالشروع فيه، ئەو فيه بۆ بنووسن. فەرزی کفایە واجب دەبێ بە دەست پێکردن، نی بە دەست پێکردنی، بە دەست پێکردن فيه لە فەرزی کفایەکەیە. باشە، واجب دەبێ فەرزی کفایە بالشروع فيه، بە دەست پێکردنی فەرزە کفایەکە على الأصح، بنا لەسەر بۆچوونی ڕاست و دروست. ها باسمان کرد لە شەرحەکە کە بۆچوونی بەرامبەر هەیە ئەڵێ نەوەڵا ئەتوانی فەرزی کفایە ئەگەر کرد مادەم کارەکە یەتە دی خەڵکی تر هەیە ئەنجامی بدە ئەوە واجب نییە تەواوی کەی، بەڵام بۆچوونی پەسەند ئەمەیە. وسنة الكفاية كفرضها، ئیتر تەواو. ئەڵێ سنەتی کفایەش، سنەتیش ئەکرێ بە دوو جۆرە، سنەتی عەین و سنەتی کفایە، ئەویش هەر وەکو فەرزی کفایە وایە کە فەرضها، یعنی وەکو فەرزی کفایە هاکە گەڕێتەوە بۆ کفایە، وەکو فەرزی کفایە وایە. وەکو وتم لەو دوو مەسئەلەیە کە باسمان کرد، ئایا لەسەر هەموو مکەلەفین واجبە یان لەسەر بەعضێ واجبە، ئایا کە دەست پێکرد ئەبێت تەواوی بکە یان تەواوی ناکەیت، و ئەوەش ماوتمان سنەتی کفایە و هەر نەشیکەی گوناهبار ناویت. باشە مامۆستایان، هەستەکەم ئاوا بخوێنین مەتنەکە ئیتر ئەو کات ئاسانتر لێ تێئەگەین. صلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.